بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله. بانگخواز هەر یەکێک لە ئێوە لە خوشکان و لە برایان ئایا هێمایە یان لابەری لوغمی ڕێگایە؟ باس لەوە دەکەن کە ئایا بانگەواز و سیاسەت ئەکرێ ئەم دوانە دوو ئیش بن و بەڵام لە یەک کەسا وجودی هەبێ یان نەوەڵا کەسی سیاسی بە ئیشی خۆی بکا و کەسی بانگخواز بە ئیشی خۆی بکا و هەرێکی بەڕێی خۆیان وەکو دوو هێڵی تەریب. شیروان عەبدوڵا تەمەن ئەو گۆرانیبێژەکەی خۆتانی ناسن. شیروان عەبدوڵا ئەمە پار. تکایە ڕاوەستن دابەزین هەیە. بانگخوازێک و لەگەڵ ئینسانێکی سیاسیە یعنی ئینسانی سیاسی ئەبێ تەبیعەتی وابێ لە شوێنی خۆیان خەڵک بزانێت کەمە پەیامێکی دینی پێ. یەک شت نەهاتوو بەسەر ژیانی پێغەمبەرانە ئیلا بەرامبەری هەڵوێستێکیان بوو. لەگەڵ فاروق ڕەفیقە ئاخر نمونەم بۆی سەرتان نەیەشێرم ئەم نمونەیە کە هێنام و بۆتان حساب کە ئەمە باس باسی بانگەواز و باسی بانگخوازە. یانی ئەوە نییە کە وتمان بانگەواز و بانگخواز لە دونیای ئافرەتانە ئیتر تەواو هیچ خاڵێکی هاوبەش و هیچ پردێک لە نێوان ئەوان و پیاوانە نامێنێ بە پێچەوانەوە. بانگخواز یا ئەوانەی کە ئەهلی دەعوە و شتانەن دائیمەن ئەبێ هەوڵی ئەوە بدەن کەوا مەسدەرێکیان نەبێ مەسدەر بۆی موحتاجی کەس نەبن دەست لە کەس پان نەکەنەوە.